پێشانگای کتێبی هاوینەر پیرانشار بەڵوی هاوڵاتیاندا کرایەوە. 30000 جلد کتێب لە قالبی 5000 عنوان لە بواری جۆراوجۆری رۆمان، ڕەوانناسی، ئەنگیزشی، شعر و ئەدەبیات، مێژوو، منداڵان بە دوو زمانی کوردی و فارسی دانراوە. داشکانمان بۆ کتێبای کوردی 20% و بۆ کتێبی فارسی 50%. ئەوڕۆ پێنجمین ڕۆژە کە لێرین خۆشبەختانە پێشوازی چاپ کراوە و دەوامانێ لە خەڵکی پیرانشارش کە سەردانی پێشانگە بکەن. بەشێک لە هاوڵاتیان پێیان وایە هەرچەندە تەکنۆلۆژیا ڕۆژ بە ڕۆژ بەرەو پێش دەچێت و بەشێک لە کتێبەکان بە ئەلێکترۆنی کراون، بەڵام بەشێکی زۆری کتێبەکان تا ئێستاش خوێنەری خۆیان هەیە. کتێب خوێندنەوە هەر هاتوو کەمتر بووە بەهۆی تەکنۆلۆژی کە ئێستا لە دنیادا پەرەی پێگرتووە لە ساڵانی ڕابردوودا. هەر دێت و تەکنۆلۆژی زۆرتر پەرە دەگرێتەوە، جەذابیەتی گوشی ها، جەذابیەتی دنیای ئینتەرنێت و دنیای مجازی بە شێوەیەکی کە مەخسوسا قشری جەوانی قشری تەحسیلکردەی لە خوێندنەوەی کتێب دوور کردوێتەوە. بەڵام ئەوەی ڕاستی بێت، کتێب هەمیشە جێگای خۆی هەیە و دنیای کتێب، دنیای ئامۆزەهای کتێب لەوانەیە بە هیچ شتێکی دیکە جوبران نەبێتەوە. بەڵام دەبێت فرەنگسازی بۆ بکرێت، دەبێت کاری بۆ بکرێت. مامۆستایەکی ئامادەیی پێی وایە پێشکەوتن و هۆشیاری هەر نەتەوەیەک پێیوەستە تا چەند ئەو کۆمەڵگایە گرنگی بە کتێب و کتێب خوێندنەوە دەدەن. شتێک بە نێوی کتێب خوێندنەوە یا بە نێوی وەرزش ژوونە، ئەو دوانە قازانجەی سەرچیان بۆ خودی خۆدا. وەختێک گەتو کتێب دەخوێنێوە، وەختێک وەرزش دەکەی، ئەو دوانە مکەمیلن بۆ ئیحتیماد بە نەفس، بۆ گوزەشت، بۆ جەوانمەردی، بۆ کە ئینسان واخان عیزەتێکی نەفسی زیاتری هەبێت. خوب ئەوانش دیسان دەگەڕێنەوە قازانجەکە بۆ کۆمەڵگا. پس ئەما هەتا وەرزشکار بین، هەتا کتێب خوێن بین، دەتوانین جامەهەیەکی شادابتر، تێگەشتووتر، ئاگاتر بن. ئەو ئینسانانەی کتێب دەخوێنەوە گەدی خەتەیان بدەن ئینسانهایەکی خەردمەندن، واقعاً لە هەر عیزەتێکی نەفسی خاصیان هەیە. لەم پێشانگایەدا کتێبە کوردیەکان لە 120 و کتێبە فارسیەکان لە 150 داشکانیان بۆ کراوە. هاوڵاتیەکیش گلەیی لە جیاوازی نرخەکان هەیە. وادارە تەخفیفاتێک لەسەر کتابەکان دانراوە. لەسەر کتابهای کوردی 20% و کتابهای دیکە کەم 50%. ئەمە ئەو داوان هەیە بۆی کە کتابی کوردیش زیاتر جەمعدوڕی تێکەوە بیخێنێتەوە، تەخفیفاتی ئەو کتابانەش زیاتر کەن. ئەم پێشانگایە لە هۆڵی فەرهەنگ و ئیرشادی شاری پیرانشار بەڵوی هاوڵاتیاندا کراوەتەوە و تاوەکو 25 پشتپاد کراوە دەبێت. Thank you.